خوشکە کاڵێ فەرموو دادە گیان. ئەلو سلام علیکم مامۆستا. علیکم السلام و رحمة اللە و بەرەکاته خوشکە مامۆستا باشەکەم باشی سەلامەت بی. الحمدللە خوای ڕازی بی یاڕەبی سوپاست دەکەم. سەلامەت بی مامۆستا پرسیارێکمان هەیە. بەڵێ فەرموو. مامۆستا باوکم نەخۆشە. بەڵێ. باوکم نەخۆشە مامۆستا لە حەمام دەبێ ئاودەستمان بۆی کردووە. بەڵێ. لە ئاودەستەکە دائەنشێ و لە حەمامەکە دەژۆژ ئەگرێ ئایا مامۆستا جایزە؟ بەڵێ دەست نوێژ بەڵێ لە حمامەکە تێگەیشتم ناتوانێ خۆمان ئەیبین دەست نوێژ شتی پێگرین مامۆستا بەڵێ بەڵێ لە پێکەوتووە بەڵێ پرسیارێکی مامۆستا لە کاتی نوێژکردنە کە نوێژ تەواوەکەم لە دوای نوێژەکە دوعاکان لەبان بەرماڵ لاکەم مامۆستا هەڵەسم بەدەم ئیشکردنەوە دوعاکانەکەم ئایا قبوڵە یان نا؟ بەسەرچاو قسەت بۆ دەکەم. خوا جەزای خێرت بداتەوە مامۆستا دەستت خۆش بێ. خوا لە ڕازی بێ خوشکە کاڵێ خوا گەورە ئاگای لێت بێ سەرچاوم دادە گیان خوای گەورە ئاگای لێ زۆر سوپاس بۆ جەنابیشت خوات لەگەڵ خوات لەگەڵ سەرچاو. خوشکە کاڵێ فەرمووی باوکم نەخۆشە لەناو حەمامەکەدا ئاودەستمان بۆ دروست کردووە لەوێ دەستنوێژ دەگرێ خوشکە کاڵێ هیچ ئیشکالی لەسەر نیە هەموو ئەوانەی کە زیکری تایبەت بە دەستنوێژن لەوێ دەیانخوێنێ بۆ باوکت زۆر زۆر دروستە و هیچ ئیشکالێکی لەسەر نیە بەڵام ئەوەندە کە ئێوە یارمەتی دەدەن خودای گەورە پاداشتان داتەوە کە یارمەتی باوکە نەخۆشەکەتان دەدەن دووجار ئەجرتان هەیە ئینسان یارمەتی نەخۆش بدا ئەجرێک ئەگە باوکیشی بێ ئەمجا بێتە دوو ئەجر و چەند ئەجری زیاتر یارمەتی باوکتان بدەن کە تەوالێتەکە ڕێزم هەیە تەواو بوو ئاوێکی پاک و پوختی پێدا بدەن پێدا بکەن ئەمجا با دەست نوێژەکەی بگرێ کە نوێژ دەکەم دوعاکان بەدەم ئیشەوە دەکەم زۆر زۆر ئاساییە الذین یذکرون اللە قیاما وقعودا وعلی جنوبهم بە پێوە زیکرەکان دەکەی بە دانیشتنەوە بە دەم ئیشکردنەوە بە ڕێگا ڕۆیشتنەوە قەیچەکە خوشکە باشەکەم ان شاء اللە ئەجری ئیشکردنەکەشت ئەویش هەر پاداشتە لای خوا و بەدەم ئیشکردنەوە زیکر و دوعاکانی خۆشت بخوێنە.